لە سەردەمی پێغەمبەری خوادا صلی الله علیه وسلم پیاوێک مەڕێک، بەرخێک، کاوڕێکی سەر ئەبڕی یا بزنێک بۆ خۆی و ماڵ و مناڵەکەی. ئەو ماڵ و مناڵەی کە لەگەڵ خۆتایە، کوڕێکە، دە کوڕە، نەک جیا بووبێتەوە. ئەوانەی جیا بێ ئەوە عاید بە خۆیەتی بێ خۆی بیکا، توانای هەبێ. کچەکەت، ئەوەی کە ئەگەر 10 مناڵت هەبوو، 15 مناڵت هەبوو، هەمووی لەسەر ماڵ بوو، ژنیان نەهێنابوو، شویان نەکرد، جیا نەبوونەوە، تەنها تۆ ئاژەڵێک دەکەی بۆ هەر هەموویان. کیفایەتە. ئەمە سەحابەکانی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم کردویانە لە سەردەمی پێغەمبەری خوادا صلی اللە علیە وسلم. بۆی ئیمامی ئەبو هورەیرە لە ئەثەرێکی صحیحدا هاتووە ڕەزای خوای لێبێ کە سەحابەی پێغەمبەری خوایە صلی اللە علیه وسلم بەرخێک سەر بڕی، کاوڕێکی سەر بڕی، ماڵ و مناڵەکەی وتیان بۆ ئێمەش، فەرمووی بەڵێ بۆ ئێوەیش، بۆ خۆم و بۆ ئێوەیش. بۆیە ئینشاڵڵا ئیسماعیل پێغەمبەر سەلامی خوای لەسەر بێ باوکی ئامادە بوو لەبەر فەرمانی خوا سەری بڕێ، کوڕەکەی خۆی سەر بڕێ. ئیسماعیل ئامادە بوو سەلامی خوای لەسەر کە باوکی سەری بڕێ. باوک ئامادە بوو سەلامی خوای لەسەر بێ کوڕەکەی خۆی سەر بڕێ لە پێناو خوادا. تۆ ناتوانانی لە پێناو خوا حەیوانێ سەر بڕی؟ ئەگەر هەت بێ قوڕ بەسەرت. بەخوا خوا محاسبەت دەکا لەسەر ئەوەی کە هەموو ساڵێ بۆ نەتکرێ توانات هەبووە. ئەوە شیعارێک و دروشمێکی زۆر گەورەی لە ئیسلامدا. ئێمە شوێنی پێغەمبەر ئیبراهیم ئەکەوین سەلامی خوای لەسەر بێ، ئەو ئامادە بوو کوڕی خۆی سەربڕێ، بەڵام ئێمەی ئیمان زەعیف ئامادە نین حەیوانێ سەربڕین. جا خۆ حسابی ساڵەکە بکەی ڕۆژی 1000 دینار ناکەوێ، کەواتە تۆ ڕۆژی 1000 دینار سەرف کردووە. گەر حسابی ساڵەکە بکەی 350 هەزار بدەیت حەیوانێ، حساب کە هەموو ڕۆژێ 1000 دینار سەرف کردووە، ناتوانی؟ بۆیە باشتر وایە لەسەر ئەم حەدیسەی سەحابەکانی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم هەندێک لە زانایان دەفەرموو کە ئیمامی ئیبن عوثەیمین و ئەوان ڕەحمەتی خوای لێ بێ ئەفەرموون باشتر وایە ئینسان لە ماڵەوە یەک حەیوان بکە. خۆ ئەگە دوامکەی دروستە، بەڵام یەک دانەکە پێغەمبەری خوا کردویەتی صلی الله علیه وسلم. بۆیە دانەیەک بکە بۆ خۆت و مناڵەکانت کە لەگەڵ خۆتان، کچت کوڕت جیایە، ئەوە پەیوەندی بە تۆوە نەماوە. وەڵا ڕۆڵە گیان ئێوەش مەیکەن، من ئێوە شەریکتانم کردووە، شتی وا نابێت، ئەمە قسەی خۆتە. ئاگاداری ئەو خاڵە بن ان شاء الله.